ئەگەر خواست چاوەکانت بەری من بخەن لەناو تاریکیەکان تەنها تۆم بینی دڵم دەڵێت کە ئێمە بە یەک دەگەین لەناو تاریکیەکان هیچ کەس ناتوانێت ئێمە جیا بکاتەوە هەستەکانم وەک باران دەبارێن کاتێک بە بۆنەی تەنگت دەجوڵێم ئەم هەموو جیهانە تەنها بۆ تۆ دەسووتێ وەک ئەستێرەیەک کە لە ئاسماندا دەدرەوشێتەوە. ئەگەر خۆز من تەنها تۆم خۆ لەناو تاریکیەکان تۆم بینی ئەگەر خۆز من تەنها تۆم خۆ ئەی خۆشەویستم تۆ بەرگەی هەموو دنیایت.